نیدی بەغدادی ئاوافێری ڕقابەت و چاودێری خویە تەلەبەکانی کرد ئەیود ئاوافێر بن تیری یەکی مریشکێکی دایە دەست خوێنکارەکانی خۆی وتی بیبن لە شوێنێکە سەری بڕن کەس ئاگای لێ نەبێت سێ تەڵە بەیان هاتەوە بە پەلا مریشکەکانیان سەر بڕی بوو تەنها یەک تەڵە بە نەبێت درەنگی پێچوو چون هێنایانەوە هاتەوە وتی ئەی شێخ چون بۆ هەر شوێنێک سەیرم کرد خوایەک سەیر مەکات ئەللایەک هەیە لە ئاسمانەوە سەیر مەکات نەمتوانی جورئەت کەم تۆ وتت با کەس نەتبینێت بەڵام خوای پەروەردگار یەراهنی و یەسمەعونی ئەم بینێت و بیسەریشە باشترین واعیز و مامۆستا لەسەر زەویا بسوڕێتەوە بۆ ئێمە واللهی مراقبەیە جیدار مراقبە دیواری مراقبەیە هەر کەسێ ئەو دیوارەی ڕوخا